سڵاو علیکم قوتابیان خوێندکارانی ئەزیز سڵاو و ڕەحمەتی خودای گەورە بڕژێ بەسەرتان مامۆستا ئیسماعیل سەباحم ئەمڕۆکە لە خزمەتتانم بۆ ڕوونکردنەوەی بنچینەی ڕێزمانی کوردی قوتابیانی بەڕێز قوتابیانی خۆشەویست وەک ئاگادارن کە هەموو بابەتێک چ کوردی بێت چ ئینگلیزی بێت چ بیرکاری بێت چ کیمیا بێت چ بایۆلۆجی بێت پێویستی بێت کە بەڕێزت بنچینەیەکت هەبێت بۆی چونکە هەر کاتێک کە بنچینەکەت تەواو نەبوو perfect نەبوو نایاب نەبوو بەهێز نەبوو پتەو نەبوو زۆر کێشەمان لە بەدروست دەکات لە کاتی وانەکانی ئەو ساڵی خوێندنت بە وێنای چۆنە قوتابیانی بەڕێز بە وێنای چ یاخود بە وێنای ئەگەر ئێمە بینایەک یاخود باڵەخانەیەکی چەند نهۆمی بەرز دروست بکەین ئەگەر بێت و ئەو باڵەخانەیە ئەو بناغەی باش نەبێتن ئەو زەویە کە باڵەخانەکەی سەر دروست دەکرێ بناغەیەکی پتە و باشی نەبێتن بناغەیەکی بەهێزی نەبێتن ئەو باڵەخانەیە زوو دەڕوخێت و زوو دەکەوێت بەڵام ئەگەر هاتوو ئەو بناغەیە بناغەیەکی پتەو بوو لەو حاڵەتەی هەر شتێک ڕووبداتن ئەو باڵەخانەیە دەتوانێت بەرگەی ئەو بابەتە یاخود ئەو کارەساتانە بگرێتن کە دێتە پێشی ڕێک بە هەمان شێوەی ژیانی بەڕێزتە هەر کاتێک کە بناغەیەکی باشت هەبوو بۆ سەرجەم کێشەکان بۆ هەر بابەتێک نەک تەنها بابەتەکانی قوتابخانە بۆ هەر بابەتێک لە بابەتەکانی ژیان ئەو کاتی دەتوانیت لە خۆت بەرەنگاری بیتەوە جا ئێمە لە ڕێزمانی کوردی پێویستمان بۆیە کە بناغەکان بزانین قوتابیانی بەڕێز کە ئایا بناغەی ڕێزمانی کوردی چییە و هەروەها ڕێزمانی کوردی لە چی پێک دێت قوتابیانی خۆشەویست زمان چ کوردی بێت چ عەرەبی چ ئینگلیزی بێت لەم بەشە ئاخاوتنانە پێک دێت لە ناو جێناو هاوەڵناو کار هاوەڵکار چاوگ هەروەها ئامرازەکان هەموو زمانەکان لەو بەشە ئاخاوتنانە پێک دێت چ کوردی چ عەرەبی چ ئینگلیزی بێتن دێین بناغەکان ڕوون دەکەینەوە کە ئایا ناو چۆن بناسیەوە چەند جۆری ناومان هەیە ئێستا دێین باس دەکەین ان شاء اللە خاڵی یەکەم ناو ناو چۆن بیناسین دەڵێ هەر شتێک لە دەوروبەر هەیە و دەیبینی پێی دەوترێ ناو ئەی چۆن بیناسینەوە بۆم بیناسۆ خاڵ یەکەم ئەکە وەردەگرێت هەر وشەیەک ەکەی وەرگرت ئەو وشەی پێی دەوترێ ناو. تەمەشا، پیاو پیاوەکە، شاخ شاخەکە، گۆڤار گۆڤارەکە، پڕۆژە پڕۆژەکە. مادەم پیاو، شاخ، گۆڤار، پڕۆژە ەکەیان وەرگرت کەواتە ئەوانە هەر هەموو پێیان دەوترێ ناو. ها کوڕ کوڕەکە، کچ کچەکە، برا برا برایەکە، شار شارەکە، مامۆستا مامۆستایەکە. پێنووس پێنووسەکە، کاتژمێر کاتژمێرەکە. هەر شتێک نیشانی ناسراوی ەکەی وەرگرت ئەو وشەیە پێی دەوترێ ناو. ئەوە خاڵی یەکەم بۆ ناسینەوەی ناوی. خاڵی دووەم، کەسەکان، ئەندامەکانی خێزان، شاخەکان، شارەکان و ڕووبارەکان. ئەوانیش پێیان دەوترێ ناو. یانی چ کەسەکان؟ مەبەستمان ناوی کەسەکانە ها کاوە، نەوزاد، شیرین. ئەگەر وەکوو ناوی کەس بەکار هات شیرین تەبعەن. ئازاد، نەوزاد ئەوە هەموو پێیان دەوترێ ناو لەبەرئەوەی ناوی کەسەکانن. ئەندامی خێزان، برا، خوشک، پوور، مام، ئامۆزا، خاڵ، پسمام، دۆتمام، دایک، باوک هەموو پێیان دەوترێ ناو. هەروەها شاخەکان قوتابیانی بەڕێز بۆ نمونە هەڵگورد، قەندیل ئەوانە ئەڤرێست، برادۆست لەبەرئەوەی چیانە پێیان دەوترێ ناو. شارەکان، هەولێر، سلێمانی، کەرکووک، چوارقوڕنە، قەڵادزێ، ڕانیە، دهۆک، ئەوان لەبەر ئەوەی شارهەرم پێیان دەوترێ ناو. ڕووبارەکان و زێیەکان و دەریاچەکان و ڕووبارەکان بۆ نموونە زێی سیروانە، دیجلە و فوراتە، نیلە، هەر یەک لە دەریاچەکان و ڕووبارەکان ئەوانش هەموو پێیان دەوترێ ناو. کەواتە ئەگەر بت بۆ نموونە لە نموونەش ڕستەی بۆت بهێنمەوە دەڵێم براکەی یاخود برای تۆ دەخوێنیت باشە ئایا لەو ڕستەی ئەمە ناومان هەیە دەڵێ مامۆستا بەڵێ برا کوت زانی برا ناوە مامۆستا لە ئەندامەکانی خێزانە باشە یانی بەو شێوە دەتوانین لە خۆت ناو بناسیتەوە ئەو جارە دەڵێم چ دەڵێم پێنووسەکەم پێنووسەکەم برد ئایا لەو ڕستەی ناومان هەیە بەڵێ مامۆستا کانی پێنووسەکە دەست خۆش بی چۆن زانی مامۆستا لە بورە ئەکەی پێوەلکە تەوا مادەم ئەکەی وەرگر کەواتە پێنووسەکە ناوە دووەم بەشە ئاخاوتن قوتابیان بڕێز ئەویش بریتیە لە هاوڵناو هاوڵناو چۆن بناسین هاوڵناو بریتیە لە وشەی کە وەسفی ناوێکمان لە بۆ دەکاتن دەبێتە دیارخەری ناوکیان دەبێتە تەواوکەری کاری ناوتەواو چۆن هاوەڵناو بناسینەوە؟ ڕەنگەکان هەموویان هاوەڵناو، سەوز، شین، زەرد، پرتەقاڵی، ڕەش، سپی، زەرد، هەرێک لە ڕەنگەکان کە بە چاوی خۆت دەبینی و ڕەنگەکانی سروشتن هەموو پێیان دەوترێ هاوەڵناو. بۆ نموونە دەڵێ چی؟ دەڵێم کراسەکە. شینە. ئایا لەو ڕستەی ئەمە هاوەڵناومان هەیە؟ دەڵێ بەڵێ مامۆستا. کانی شین. چۆن دەزانی شین هاوەڵناو مامۆستا لەبەرئەوەی ڕەنگە. تەواو خەڵاس بڕۆ ئەو هاوەڵناو بەشەکی زانی. ژمارەکانیش هەموو هاوەڵناون قوتابیانی بەڕێز. هەموو ژمارەکان لە ڕێزمانی کوردی حسێبی هاوەڵناویان بۆ دەکەی. بۆ منە دوو سێ دە 20 هەزار هەر هەموویان بریتی لە هاوەڵناو. بۆ منە دەڵێم چ؟ دەڵێم دوو کراسم کڕی. ئایا لەو ڕستەی هاوەڵناومان هەیە؟ بەڵێ کانی دوو. دوو بریتیە لە هاوەڵناوی ژمارە. باشە کاکی خۆم ئەوە خاڵێکی تر. خاڵێکی تر ئەوەی تر و ترین وەربگرێتن بە تەنیا ئاگادار نەک لە سیاقی ڕستەی ئەوەی تر و ترین وەربگرێتن پێی دەوترێ هاوەڵناو. بۆ نمونە باش باشتر باشترین جوان جوانتر جوانترین مادەم تر و ترین وەردەگرن کەواتە باش و جوان بریتن لە هاوەڵناو خۆش خۆشتر خۆشترین شیرن شیرینتر شیرینترین ئازا ئازاتر ئازاترین دڵسۆز دڵسۆزتر دڵسۆزترین مادەم ئەوانە تر و ترین وەردەگرن کەواتە هاوەڵناو خاڵێکی تر 195 ی پێچەوانەکان قوتابیانی بەڕێز 195 ئەو وشانە کە پێچەوانەیان هەیە پێیان دەوترێ هاوەڵناو بۆ نمونە تاڵ پێچەوانەکەی چیە شیرن تەڕ پێچەوانەکەی چیە وشک جوان پێچەوانەکەی چیە ناشرین باش پێچەوانەکەی چیە خراپ ها ئەوان هەموو پێچەوانیان هەیە مادەم پێچەوانیان هەیە بەخۆی پێچەوانەکەشی دەبن بە هاوەڵناو بەڵام ئاگادار دەڵێم 195 لۆ 195 ئەو سەتا پێنجە دەمینێتەوە ینی دەکرێت ناو بێت دەکرێت هاوڵکار بێت دەکرێت چاوجیش بێ بۆ نمونە سە بۆ نمونە ئەگەر نمونەش وەربگرین بۆ نمونە هێنان پێچوانەکەی چێ بردن ڕۆیشتن پێچوانەکەی چێ هاتن باشە مردن پێچوانەکەی چێ ژیان ئەوانە پێچوانە هەیە بەڵام هاوڵ ناو نینە لە بەرەوەی چاوگن جام بەسمان لەو نمونانەیە ئەمە کەواتە هاوەڵناوی بۆ شێ دەناسیەوە. نمونە لەوە وەردەگرم دەڵێم چ؟ دەڵێم چایەکە تاڵە. ئایا لەو ڕستەی ئەمە هاوەڵناومان هەیە؟ دەڵێ بەڵێ مامۆستا کانی تاڵ. چۆن زانی مامۆستا خاڵ یەکەم تروترین وەردەگرێت تاڵتر تاڵترین ئەم تروترین وەردەگرێت کەواتوو هاوەڵناوە خاڵێکی تر پێچەوانەشی هەیە تاڵ پێچەوانەکەی چییە شیرین مادەم پێچەوانە هەیە کەواتە تاڵ بریتە لە هاوەڵناوی چۆنیەتی قوتابیانی بەڕێز ئەو جارە جێناو قوتابیان کۆمەڵێک جێناومان هەیە جێناوی کەس سەربەخۆ جێناوی نیشانە جێناوی پرس جێناوی نادیار جێناوی لکاو ئەوان هەموو پێیان دەوترێت جێناو باوێ بزانین جێناو چییە هەروەها چەند جۆری هەیە طبعا جێناوەکان دوو جۆرن جێناوێکمانی پێ جێناوی سەربەخۆ جێناوێکمانی پێ جێناوی لکاو جێناوی سەربەخۆ سێواتە جێناوی ئەو جێناوێک کە سەربەخۆ واتای هەیە بە تەنیا توانی بەکاری بهێنی جێناوی شتیکەمان هەیە پێی دەوترێت جێناوی لکاو کە بە تەنیا واتای نادا بەدەستەوە بەڵکو یان دەبێت بە وشەوە بلکێت یان دەبێت بە کارەوە بلکێتن لەو حاڵەتەی ئەوە پێی دەوترێت جێناوی لکاو جێناوی سەربەخۆ بۆ منە من ئێمە تۆ ئێوە ئەو ئەوان دەڵێن ئەوان هاتن بۆ میوانی ئەوان چ پێ دەوترێن ئەوان پێی دەوترێت جێناوی کەس سەربەخۆ جۆری دووەم جێناوی نیشانە کە لە جیاتی ناوێکی دەستنیشانکراو بەکاردێن واتە ناوێک دەستنیشان دەکات جێناوی نیشان بریتیە لە چ؟ ئەمە، ئەوە، ئەمانە، ئەمانە. یاخود ئەوانە ببورن. ئەها ئەوانە. باشە؟ ئەمە ئەوە، ئەمانە ئەوانە. قوتابیانی بەڕێز، ئەمانە نەوەی دواڕۆژن. ئەمانە پێی دەوترێت جێناوی نیشانە. خاڵێکی تر جێناوی پرس. جێناوی پرسی چێمان هەیە لەگەڵ چی؟ چێ و چی پێی دەوترێت جێناوی پرس. باشە؟ لەبەر ئەوەی لە شێوەی پرسدا بەکاردێت. هەر بۆ دەڵێت چێ هات یان دەڵێت چیت خوارد ئەها بە شێوەی پرسیاری بەکاردێت بۆیە پێیان دەڵێن جێناوی پرس بۆ دەڵێن چ دەڵێن کێ شاری سلێمانی دروست کرد کێ بریتیە لە جێناوی پرس جێناوی نادیار قوتابیان بڕێز جێناوی نادیار واتە ئەو جێناوە لە جیاتی ناوێک بەکاردێت بەڵام ناوەکە نادیارە نازانین چێیە باشە نازانین لەگەڵ چێتی دیاری نەکردێت چێیە جێناوی نادیار لە زمانی کوردی فڵانمان هەیە، فیسارمان هەیە، کابرا هەیە، هین هەیە. بۆنە دەڵێن فڵانم بینی. تەمەشای کە فڵان ئەو پێی دەوترێت جێناوی نادیار. بۆ؟ لەبەرئەوەی کە دەڵێ فڵانم بینی، ئێ فڵان کێیە؟ ئێستا دەڵێ فڵانم بینی، ئەم دەزانم لەگەڵ کێتە؟ ناوەڵا. ئەر دەڵێ فیسارم بینی، دەزانی لەگەڵ کێتە؟ ناوەڵا. دەڵێم کابرام بینی، دەزانی لەگەڵ کێتە؟ ناوەڵا. دەڵێم هینم بینی، دەزانی لەگەڵ کێمە؟ ناوەڵا نازانی لەگەڵ کێمە. بۆیە ئەوانە پێیان دەوترێت جێناوی نادیار. جێناوی لکاو قوتابیانی بەڕێز وەک گوتمان جێناوی لکاو ئەو جێناوانە کە بە تەنیا نایەن بەڵکو دەلکێن بە ناو یانیش بەکارەوە جێناوی لکاو لە زمانی کوردی چار کۆمەڵەیە لە ساڵانی داهاتوو دەبتەوە سێ کۆمەڵە ئاگادار بە هەتا کەسەکانە چارە بەڵام لە ساڵانی داهاتوو لەوانەیە پاشی دوو ساڵی تکە سێ ساڵی تکە بتۆ سێ کۆمەڵە. چار کۆمەڵەمان هەیە کۆمەڵەی یەکەم کۆمەڵەی دووەم کۆمەڵەی سێیەم کۆمەڵەی چوارەم باش کۆمەڵی یەکەم پێی دەوترێ مئمان تئتان ییان کۆمەڵی یەکەم کو بناسم مامۆستا گیان کۆمەڵی یەکەم لەگەر کاری ڕابردووی تێپەڕ کارێکمان هەبوو ڕابردوو بوو تێپەڕ بوو ئەو کۆمەڵەی لەگەڵ بەکاردێت بۆ نمونە ها هێنا هێنام هێنام هێنامان هێنات هێناتان هێنای هێنای بانگ کرد بانگم کرد بانگمان کرد بانگت بانگتان کرد بانگی کرد بانگیان کرد وایە کەواتە ئەوان هەردووکیان کارێکی ڕابردووی تێپەڕن کۆمەڵی دووەم مم ین یت نون فای دەرنەکەوتوو لەگەڵ نونی ئەو کۆمەڵەی لەگەڵ کچ بەکار لەگەڵ کاری ڕابردووی ئەوجارە تێنەپەڕ واتە بەرکاری وەرنەگری کارەکە لەگەڵ ئەو جۆرە کارێ بەکارێت بۆ نمونە ئەها هاتم ئەها هات بە نمونە وەربگرین هاتم هاتین هاتیت هاتن هات واتە ئەو هات بە دەرناکەی جێناولکاوەکە ئەوان هاتن ئەو نونە کەسی سێمی کۆیە دەرچوو دەرچووم، دەرچووین، دەرچوویت، دەرچوون، دەرچوو واتە ئەو دەرچوو، ئەوجارە دەرچوون. کەواتە کۆمەڵەی دووەم لەگەڵ کاری ڕابردووی تێنەپەڕ بەکاردێ. کۆمەڵەی سێیەم قوتابیانی بەڕێز هەموو یەک وەکو یەکە بەس لە کەس سێیەم جیاوازە. لێرە کۆمەڵی دووەم فایە دەرناکەوێ بەڵام لە کۆمەڵەی سێیەم ئات و یەتمان هەیە. هەرچەندە لە ساڵانی داهاتوو دەبتە نیشانەی کاتی ڕانەبردوو بەڵام ئێستا حسێبی جێناوی لکاوی لە بۆ دەکەن باشە ئەتۆ هەر بزانە جێناوی لکاوە ئەوە کو بەکاردێ لەگەر کاری ڕانەبردوو هەر کارێک ڕانەبردوو بوو باشە ڕانەبردوو واتە بەنا نەرێکرا کارەکە بەنا نەرێکرا ئەو کاتی یەک لەو جێناوانە وەردەگرێتن کە کۆمەڵی سێیە بۆ نمونە نها دەبەم دەباتمان بە نۆر گرتیە دەبەم، دەبەین، دەبەیت، دەبەن، دەبات، لەگەڵ دەبەنی. باشە ئاتی وەرگر لەبەر ڕەگی کار کۆتایی بە تی بزوێنی کورت دێتن. دەکڕێت باشە ئەها زانم چۆن بەکار دەکڕێت. دەکڕم، دەکڕین، دەکڕیت، دەکڕن، دەکڕێت، دەکڕن. باش لویەت بەکار هات لەبەر ڕەگی کار کۆتایی بە پیتی بزوێنی کورت و ئۆ نەهاتیە. کۆمەڵەی چوارەم لەگەڵ چ دێتن کۆمەڵی چوارەم دوو جێناومان هەیە بزوێنی کورت کە بۆ کەسی دووەمی تاکە نون بۆ کەسی دووەمی کۆیە لەگەڵ کاری داخوازی دێن باشە لەگەڵ کاری داخوازی کاری داخوازی چیواتە کارێک بەمە نەرێ بکرێتن هەر کاتێک کارێک بەمە نەرێکرا واتە کارەکە داخوازی بوو دوو جێناوی لکاومان هەیە لە کۆتایی کارەکەی بزوێنی کورتمان هەیە یانیش نونمان هەیە بۆ نمونە بنووسە ئەها بیکە نەرێ دەڵێی مەنووسە ئەوە زانیم کارەکە داخوازیە مادەم کارەکە داخوازی ئەو بزوێن کورتی کۆتایی جێناوی لکاو بۆ کەسی دووەمی تاک بنووسم بیکە نەرێ دەڵێی مەنووسن وایە ئەها مادەم بەمەی نەرێکرا کەواتە بنووسە کارێکی بنووسن کارش داخوازیە ئەو نونەی کۆتایی جێناوی لکاوە بۆ کەسی دووەمی کۆ کەواتە ئەوانەی باسمان کرد کۆمەڵی یەکەم دووەم و سێیەم چوارەم پێیان وترێت جێناوە لکاوەکان کە کۆمەڵی یەکەم و دووەم و سێیەم و چوارەم. کار، قوتابیان، دەڵێ کردەوەیەکە جوڵەی تێدایە هەر شتێک جوڵە و حەرەکەی تێدا بوو پێی دەوترێت کار ئێستا نووسی ئەها حەرەکەی تێدایە بە دەست دەنووسی ڕۆیشتن ئەها جوڵەی تێدایە لاق دەجوڵێتن ئەو جارە دەڵێ دانیشتن ئەها کە دادەنیشتی حەرەکەی دەکەی بۆم خواردن کاتێک نانێک دەخۆی دەڵێ نانەکەم خوارد ئا خوارد حرەکەی ترا دەو دەزولێ چاو دەزولێ دەست دەزولێتن هەر وشە کە جڵۆ کردی تێدا بوو پێی دەوترێت کار ئەوەش نەزانی قوتابیانی بەڕێز دەڵێ ڕستەکە بکە نەرێ کام وشە بۆ نەرێ ئەو وشەیە کاری ڕستەکەیە و زۆر بەزار لە کۆتایی ڕستەیە قوتابیانی بەڕێز هەر کاتێک ویستت لە ڕستەدا کاری ئەو ڕستەی دیاری بکەی، ڕستەکە بکە نەرێ. کام وشە نیشانەی نەرێکردنی وەرگرت، ئەو وشەیە بریتییە لە کاری ڕستەکەمە. بۆ نموونە، دەڵێم کاوە دەبێت بە مامۆستا. بیکە نەرێ، دەڵێ کاوە نابێت بە مامۆستا. ها چ وشەک بۆ نەرێ؟ دەبێت، نابێت. مادەم ئەوە بۆ نەرێ، کەواتە دەبێت بریتییە لە کاری ڕستە. ئەو جارە گوڵەکەم ئاودا. بیکە نەرێ، گوڵەکەم ئاو نەدا. ئەها ئەوە نیشانەی نەرێکردنی وەرگرت، کەواتە ئاودا بریتییە لە کاری ڕستەکەمە. گۆڤارەکە بخوێنەوە بیکە نەرێ گۆڤارەکە مەخوێنەوە ئەها بەمەی نەرێکرا کەواتە بخوێنەوە بریتە لە کار هەروە کارێکی داخوازیە ئەلێرە ورد بە قوتابیەکە زیرەکە باشە بیکە نەرێ قوتابیەکە زیرەک نییە بەسی نەرێکرا بەنی باشە. بەنی نەرێکرا مادەم بەنی نەرێکرا کەواتە بزوێنی کورتی کۆتایی ڕستەکە بریتە لە کاری ڕستە هەروە کاری ناتەواو بۆ کاتی ڕانەبردووی ئێستا. ئێستا با بێن پۆلێنەکانی دابەشکردنی کار ڕوون بکەینەوە. یەکەم پۆلێنمان هەیە قوتابیانی بەڕێز، کار بەپێی چەند پۆلێنێک دابەش دەکرێت. کار هەیە داڕێژراوە، کار هەیە لێکدراوە، کار هەیە ڕابردووە، کار هەیە ڕانەبردووە، کار هەیە تێپەڕە، کار هەیە تێنەپەڕە، کار هەیە تەواوە، کار هەیە ناتەواوە. ئەجا با بێن بزانین ئەو پۆلان ئەو پۆلێنانە چۆنە، هەروەها چۆن دەستنیشانیان دەکەین. یەکەم پۆلێنکردنمان هەیە پۆلێنکردنی کار بەپێی کات. لە ڕووی کاتەوە کار دوو جۆرە، کاری ڕابردوو هەروەها کاری ڕانەبردوو. واتە کار یان دەبی ڕابردوو بی یان دەبی ڕانەبردوو بی. کاری ڕابردووی کو بناسمەوە؟ دوێنێ لە پێش دانێم دەگونجێتن هەروەها نەش وەردەگرێتن. باشە بۆ نمونە هاتم دوێنێ لە پێش دانێ دوێنێ هاتم دەگونجێ بەڵێ کەواتە هاتم کارێکی ڕابردووە. بیکە نەرێ نەهاتم بەنەی نەرێکرا کەواتە هاتم کارێکی ڕابردووە. بردت دەتوانم بڵێم دوێنێ بردت بەڵێ کەواتە ڕابردووە. نەت نەت برد ئەها بەنەی نەرێکرا کەواتە ڕابردووە. ڕامان خست دوێنێ ڕامان خست کەواتە دەگونجێ لەگەڵی مادەم دەگونجێ لەگەڵی کە دوێنێ لە پێش دانێم کەواتە ڕامان خست کاری ڕابردووە. بیکە نەرێ ڕامان نەخست مادەم بەنەی نەرێ دەکرێ ئەها ڕامان نەخست کەواتە ئەوانە هەرسێک کاری ڕابردوون. ئامادە بوو دوێنێ ئامادە بوو دوێنێ دەگونجێت لەگەڵی بەڵێ کەواتە کارەکە ڕابردووە. ئامادە بوو بیکە نەرێ ئامادە نەبوو مادەم بەنەی نەرێ کرا کەواتە کارەکە کارێکی ڕابردووە. سووتا دوێنێ سووتا ئەها دوێنێ بۆ من دەڵێن دارەکە سووتا مادەم دوێنێ لەگەڵی گونجا کەواتە سووتا کارێکی ڕابردووە بیکە نەرێ نەسووتا مادەم بەنەی نەرێ کرا کەواتە ئەو کارانە هەر پێنجیان بریتین لە کاری ڕابردوو. کاری ڕانەبردوو کو بناسمەوە قوتابیانی بەڕێز کاری ڕانەبردوو واتە ئەو کارێک کە ڕووی نەدایە لە ڕووی کاتەوە بەڵام لەوانەیە دوای قسەکردن دوای ئاخاوتن ئەو زۆر ڕووبداتن ئەدی کو بیناسمە مامۆستا سبەیت لە پێشدانێم دەگونجێتن هەروەها زۆرینەی جارەکان بە نای نەرێ دەکرێت ئەگەر ڕانەبردووی ڕاگەیاندن بێ ئاگادار بە ئەگەر ڕانەبردووی ڕاگەیاندن بێ بە نای نەرێ دەکرێت تەمەشا دەهێنین سبەی کتێبەکە دەهێنین دەگونجێت بەڵێ کەواتە دەهێنین کاری ڕانەبردووە بە چ نەرێ دەکرێت دەهێنین ناهێنین مادەم بە نای نەرێکرا کەواتە ڕانەبردووە دەنووسم دەڵێ سبەی ڕۆمانەکە دەنووسم دەگونجێ بەڵێ ئەگەر سبەی لە پێشدا دەگونجێ گوتمان بەڵێ کەواتە دەنووسم ڕانەبردووە هەروەها دەنووسم بیکە نەرێ نانووسم کەواتە ڕانەبردووە دەچێت ناچێت دەڵێ سبەی دەچێت بۆ بازاڕ سبەش لەگەڵی دەگونجێت دەباتەوە دەڵێ میسی بالۆندۆر دەباتەوە ئەها میسی بالۆندۆر دەباتەوە وایە سبەی میسی بالۆندۆر دەباتەوە دەگونجێت بەڵێ کەواتە ئەو ڕانەبردووە بەس دەکرێتە نەرێ ناباتەوە مادەم بەنای نەرێکرا کەواتە ڕانەبردووە چاپ دەکەیت بیکە نەرێ چاپ ناکەیت مادەم بەنای نەرێکرا کەواتە ڕانەبردووە دەڵێ سبەی ڕۆمانەکە چاپ دەکەیت سبەش لەگەڵی دەگونجێت کەواتە ئەو پێنجە هەرسێکیان بریتی بوون لە چی هەر پێنجیان بریتی بوون لە کاری ڕانەبردوو ئەو پۆلێنێک پۆلێن شتەکەمان هەیە قوتابیانی بەڕێز لە ڕووی هێزەوە کار لە ڕووی هێزەوە قوتابیانی بەڕێز ئەویش دوو جۆرە کاری تێپەڕمان هەیە هەروەها کاری تێنەپەڕمان هەیە کاری تێپەڕ چیە کاری تێپەڕ ئەو کارەیە مان و تان و یان وەردەگرێتن باشە بۆ نمونە نارد ناردمان ناردتان دەگونجێ بەڵێ نووسی نووسیمان نووسیتان دەگونجێ بەڵێ کەواتە تێپەڕن هەردووکیان ڕاگرت ڕامان گرت ئەها لەبەرەوەی کارەکە دوو کەرتە دێتە دوای ڕایەکەی ڕامان گرت ڕاتان گرت لەگەڵ ڕایان گرت وەردەگرێ بەڵێ کەواتە ڕاگرت تێپەڕ بانگ کرد تەماشایکە ئەها بانگمان کرد بانگتان کرد بانگیان کرد مان و تانیان وەردەگرێت بەڵێ کاتە بانگ کرد کارێکی تێپەڕە کاتە کاری تێپەڕ بۆی دەناسمە کە مان و تان و یان وەردەگرێتن کاری تێنەپەڕ بۆی بناسەوە کە مان و تان و یان وەرناگرێت عەکسی تێپەڕەکەیە تێپەڕ مان و تان و یان وەردەگرێت بەڵام تێنەپەڕ مان و تان و یان وەرناگرێت بۆ نمونە هات دەڵێ هاتمان هاتتان مان و تانیان وەردەگرێ نەخێر کەواتە تێنەپەڕە ڕۆیشت ڕۆیشتمان ڕۆیشتتان وەردەگری نەخێر کەواتە تێنەپەڕە دەرچوو دەرچوومان دەرچووتان دەرچوویان وەرناگرن کەواتە دەرچووش کارێکی تێنەپەڕە تێبین دەڵێ مان و تانیان بۆ دیاریکردنی تێپەڕ و تێنەپەڕ تەنها لە کاتی ڕابردوو بەکاردێ ئاگادار بن دەبی کارەکە بینی و ڕابردوو ئەو زمان و تانیانی لە بۆ دابنێ بۆ نمونە دەهێنم لە چ هاتیە دەهێنم لە هێنان هاتیە باشە دەلێ چ دەلێ هێنا مان هێنا تان هێنایە دەگونجێ بەڵێ کەواتە دەهێنم کارێکی تێپەڕا فەرموو ئەوش نمونەکە یان نمونەش دیکە لە وەربگرم بۆ نمونە دەخۆم. دەخۆم دەڵێ مامۆستا ڵای دەخۆمان دەخۆتان دەخۆیان مان و تان نوێ وەرناگرێ کەواتە تێنەپەڕە نا کاکی خۆم کو بزانە تێپەڕە بهینەوە ڕابرد دەخۆم لە چ هاتیە ئەها مامۆستا دەخۆم لە خواردی هاتی خوارد وایە دەڵێ چ دەڵێ خواردمان خواردتان خواردیان مان و تانیا وەردەگرێ بەڵێ کەواتە خوارد تێپەڕە دەخۆمیش تێپەڕە لە ڕووی پێکهاتنەوە قوتابیانی بەڕێز کار سادەی هەیە هەروەها ناسادەی هەیە کاری سادە چیە کاری سادەوە یەک تاکە وشەیە نە پێشگری هەیە نە پاشگرێ نە وشەی کشی لەگەڵدا بەکار هاتووە بۆ نمونە هات برد نووست کەوت تەمەشایەکەن ئەوانە هەموو بریتین لە کار باشە پێیان دەوترێت کار یەک تاکە وشەنە وشەی دیکەیان لەگەڵدا نییە باشە ئا هات بە تاقی دێنێ برد بە تاقی دێنێ نووس بە تاقی دێنێ کەوت بە تاقی دێنێ مادەم بە تاقی تەنێنە هیچ وشە و دیکەی لەگەڵدا نییە هەروەها پێشگر و پاشگری لەگەڵدا نییە دەڵێ مامۆستا ئەوانە بریتین لە کارێکی سادە کاری ناسادە شمانە قوتابیان بەڕێز کاری ناسادە دەکرێت دوو زۆر داڕێژراو لێکدراو هەموو ناسادەکان داڕێژراو لێکدراون داڕێژراو واتە دوو کەرتە یەک کەرتی واتادارە باشە کاری داڕێژراو واتە کارەکە لە دوو کەرت پێک دێتن یان سێ کەرتە لەو دوو سێ کەرتە یەک کەرتی مانای هەیە بۆ نمونە هەڵگرت لە چ پێکاتی هەڵگرت هەڵ لەگەڵ گرتی هەڵ واتای هەیە نەخێر ئەدی گرت گرت واتای هەیە کەواتە هەڵگرت کارێکی داڕێژراوە ڕاگرت ڕا واتای هەیە نەخێر ئەدی گرت واتای هەیە کەواتە ڕاگرت کارێکی داڕێژراوە نووسیەوە نووسی واتای هەیە بەڵێ ئەدی ئەوە واتای نییە کەواتە کارێکی داڕێژراوە داهێنا دا واتای هەیە نەخێر ئەدی هێنا بەڵێ کەواتە داهێنا کارێکی داڕێژراوە جۆری دووەمی ناسادە پێی دەوترێت کاری لێکدراو کاری لێکدراو تا دوو کەرتە هەردوو کەرتەکە واتای هەیە بۆ نمونە بانگ کرد بانگ واتای هەیە بەڵێ ئەدی کرد ئەویش واتای هەیە دەگەڕێمەوە سەر ئەو نمونەی چاپ کرد چاپ واتای هەیە بەڵێ ئەدی کرد ئەویش واتای هەیە دەست کەوت دەست واتای هەیە بەڵێ ئەدی کەوت ئەویش واتای هەیە ڕێک خست ڕێک واتای هەیە بەڵێ ئەدی خست ئەویش واتای هەیە هەمویان دوو وشەی واتادارن کەواتە هەمویان پێیان دەوترێت کاری لێکدراو قوتابیان فێرکرد فێریش کارێکی لێکدراوە فێرکرد پەککەوت توش بوو نوقم بوو خەریک بوو ئەوانەش هەموو پێیان دەوترێت کاری لێکدراو هەرچەندە بەشی یەکەمی کارەکە واتایی نییە باشە بەڵام حسێبی کار لێکدراویان لێ بۆ دەکرێت لەبەرئەوەی ناتوانین لەگەر هەموو زۆرە کارێک شتێکی سادە بەکاریان بهێنی تەنها لەگەڵ چەند کارێکی دیاریکراو دەتوانین بەکاریان بهێنین بۆیە فێر پەک فێرکرد پەککەوت توش بوو نوقم بوو خەریک بوو توش بوو ئەوانە هەم پێیان دەوترێ کاری لێکدراو و بەش یەکەمی کارەکەی بێواتایە بەڵام حرس حسێبی وشەی کاری لێکدراوی لە بۆ دەکەین پێنجەمین قوتابیانی بەڕێز هاوەڵکار هاوەڵکار چیە قوتابیانی بەڕێز؟ هاوەڵکار بریتیە لەو وشەیە کە وەسفی کاری ڕستەمان لۆ دەکاتەوە و ڕوویەکی ڕوودانی کاری ڕستەمان لۆ دەکات ئا کاتی ڕوودانی ڕستەکەیە شوێنی ڕوودانی ڕستەکەیە چۆنێتی ڕوودانی ڕستەکەیە چەندێتی ڕوودانی ڕستەکەیە ڕێکخستنی ڕوودانی ڕستەکەیە چۆن هاوەڵکار بناسینەوە بۆ خاڵانە هاوەڵکار بناسەوە خاڵ یەکەم هەر وشەیەک گوزارشت لە کات بکات پێی دەوترێ هاوەڵکار هەر وشەیەک باسی کاتی لە بۆ تو کرد کات بوو پێی دەوترێ هاوەڵکار بۆ نمونە زوو، درەنگ، دوێنێ، ئەمڕۆ، سبەی، پار، پێرار، هەمیشە. ئەوانە هەموو لەبەرئەوەی گوزارشت لە کات دەکەن، پێیان دەوترێ هاوەڵکار. بۆ نموونە دەڵێ دوێنێ چووین بۆ دهۆک. مامۆستا دەڵێ دوێنێ چییە؟ ئەدەڵێ مامۆستا دوێنێ بریتییە لە کات. مادەم کاتە پێی دەوترێ هاوەڵکار. هەروەها هاوەڵکاری کاتییە. پار بەفر نەباری ئەها پار کات نییە ساڵی ڕابردوو بەڵێ پار بریتە لە هاوڵکار هەروە پێتر هاوڵکاری کاتی دەتوانانی بۆی بناسین و ئەگەر بە کەی یان کەینێ پرسیار بکەین وەڵاممان بۆ دەبێ کەی چوین بۆ دهۆک دەڵێن دوێنێ ها کەی چوی بۆ کەی چوین بۆ دهۆک دەڵێن دوێنێ کەینێ بەفر نەباری دەڵێ پار مادەم وەڵام تێ لۆ پرسیارەکەی وەڵامەکە دەبێتە هاوڵکاری کاتی خاڵێشتر مناسبنەوەی هاوڵکاری دەڵێ هەر وشێک بڕ و ئەندازەی ڕوودانی کار نیشان بدە یعنی چ یعنی هەر جارێک زۆر کەم گەلێک هەندێک بڕێک ئەوانەمان هەبوو لە تەنیشت کارێک هاتن وەسفی کاریان کرد باشە لەو حاڵەتدا بوون بە هاوەڵکار پێیان تر هاوەڵکاری چەندی بۆ نموونە دەڵێ منداڵەکە زۆر دانیشت ئایەک لە وشانەمان هەیە یان نە بەڵێ زۆرەکەمان هەیە باش ئەو زۆر دەڵێ منداڵەکە زۆر یان دانیشتنەکەی زۆرە مامۆستا ئەو زۆرە دەڵێ دانیشتنەکەی زۆر بووە ئایا دانیشت کار نییە بەڵێ کەواتە زۆر دەبتە هاوەڵ کار پێی تر هاوەڵکاری چەندی. ئەوجار دەڵێن قوتابیەکە کەمێک دەخەوێت باشە یەکێک لە وشانەمان هەیە یانە بەڵێ کەمێکمان هەیە مامۆستا باشە لە ڕێژەی قوتابیەکان کەمێکیان خەوتنەکەی کەمێکە مامۆستا خەوتنەکەی کەمێکە مادەم وەسفی خەوتنی دەکاتن دەخەوێتەکەی دەکات کەمێک دەبتە هاوڵکار هەروە هاوڵکاری چەندیە وعادتن قوتابیانی بەڕێز هاوڵکاری بۆی بناسەوە ی ئامراز دانە پاڵی لە پێش نایەتن هەروە کاری هاوڵکاری چەندی کاری ناتەواوی لە دوا نایە کاری ناتەواوی ئەهبوو دەبێت لە دوا نایەتن واتە هاوڵکاری چەندی بۆی بیناسەوە کە هی ئامراز دانەپاڵی لە پێش نییە هەروە کاری ناتەواوی ئەهبوو دەبێت لە دوا نایەتن خاڵێشتر بۆ ناسینەوەی هاوڵکار دەبێت هەر وشەیەک چۆنێتی ڕوودانی کار ڕوون بکات و پێی دەوترێت هاوڵکاری چۆنیەتی بۆ نمونە بە هێمنی، بە جوانی، بە خۆشی، باش، خراپ. قوتابیان ئەگەر ئەوانە وەسفی چۆنێتی ڕوودانی کارەکەیان کرد دەبن بە هاوەڵکار. بۆ نمونە دەڵێن کوڕەکە بە هێمنی قسە دەکات. باش ئەوە بە هێمنی. کوڕەکە چۆن قسە دەکات؟ دەڵێ بە هێمنی. بە هێمنی بتە هاوەڵکار. ئەلێرە وشەی بە هێمنی وەسفی قسەکردنی کوڕەکەمان بۆ دەکات. پێمان دەڵێ کە ئایا کوڕەکە چۆن قسەی کردو، چۆن دوا لەگەڵ بەرامبەرەکەی، چۆن دواوە لەگەڵ بەرامبەرەکەی لێرە دەڵێ بەهێمنی قسە دەکات کوڕەکە وایە مادام لێرە ئەو بەهێمنی وەسفی کاری قسەکردنەکەی دەکات بۆی پێوتری هاوڵکاری چۆنیەتی ئەو جا دەڵێن کوڕەکە خراپ کەوت باش ئەلێرە ورد بە دەڵێ مامۆستا باشە خراپ خراپتر خراپترن خۆ ئەو تر و تر وەردەگرێ لۆ هاوڵ ناو نییە تەماشای کاکی خۆم لە تێبینیەکەش باسم گوتم لە سیاقی ڕستەی ئاگادار بە هەندێک وشە بوونە خراپ باش جوان هێمن ئەوانە کاتێکە تەمەشان دەکەی یەکەسەر قەرارە لەسەر مەدە مەڵێ وڵی یەکەسەر ئەو هاوڵ ناو یان هاوڵکار وەرە تەمەشا وەسفەکەی بکە ئەلێرە کە دەڵێ خراپ ئایا دەڵێ کوڕەکە خراپە یان کەوتنەکەی خراپە ئایا ئەو خراپە سیفەتە لۆ کوڕەکە یان سیفەتە لە بۆ کارەکەی مامۆستا ئەو خراپە وەسفی کاری کردی کار ئێ ئەگەر وشەک وەسفی کار بکە پێی دەوترێت چی مادەم وشەکە وەسفی کاری کردی خراپ دەبتە هاوەڵ کاری چۆنیەتی کەواتە خراپ لێرەدا بریتە لە هاوەڵکاری چۆنیەتی بەڵام خودی وشەی خراپ لە دەرێ سیاقی ڕستەی لە دەرێ ڕستەی هاوەڵ ناوە باشە لە دەرێ ڕستەی هاوەڵ ناوە بەڵام لە ناو ڕستەدا هەندێک جار دەبێتە هاوەڵ ناو هەندێک جار دەبێتە هاوەڵکار خاڵێکی دەڵێ هەر وشەیەک گوزارشت لە شوێن بکا پێی دەوترێ هاوەڵکار هەروەها هاوەڵکاری شوێنی بۆ نمونە لە ژێر لەسەر لە ژوور لە خوار لە تەنیشت لە دوور لە نزیک ئەوان هەموو پێیان دەوترێ هاوەڵکار بۆ نمونە دەڵێ لە ژێر دارەکە حەسامەوە لە ژێر دارەکە ئەو پێی دەوترێ هاوەڵکار لەبەر ئەوەی شوێنە باشە هەر وشەیەک شوێن پێی دەوترێ هاوەڵکار هەروەها قوتابیانی بەڕێز وەڵامی وشەی پرسی لە کوێ دەداتەوە بیکە پرسیار لە کوێ حەسان بوو دەڵێ لە ژێر دارەکە لە ژێر دارەکە تۆ هاوڵکاری شوێنی ئەو جارە لە تەنیشت میوانەکە دابنیشە ئەها لە تەنیشت میوانەکە ئەوە شوێن لە تەنیشت میوانەکە بۆ لە تەنیشت میوانەکە دەبێتە هاوڵکاری شوێنی نەمزانی کو دیارەکەم دیکەمە پرسیار لە کوێ دابنیشم؟ دەڵێ لە تەنیشت میوان، لە تەنیشت میوانەکە دەبێتە هاوەڵکاری شوێنی. چاوگ قوتابیانی بەڕێز دەڵێ چاوگ چییە؟ دەڵێ کۆتایی بە پیتی نون دێت و پێشی نونەکە بزوێن درێژ یانیش یانیش تا یانیش دال یانیش واومان هەیە. هەروەها ڕووداوێک یاخود کردەوەیەک پیشاندە بەڵام کات و کەسی تێدا نییە چاوگ باشە بۆ نمونە سووتان، برژان، بڕین، نووسین، فرۆشتن، ڕۆیشتن، خواردن، بردن، بوون، چوون. ئەگەر تەماشایان کە هەموو کۆتایان بە نوون هاتی وایە هەروە پێتی پیشی پێشی پیتی نوونەکە ئەلفمان هەیە یانیش یامان هەیە یانیش تامان هەیە یانیش دالمان هەیە یانیش ئەوەتا واومان هەیە ئێستا سووتان پێشی نوون چمان هەیە ئەلیفمان هەیە برژان ئەلیفمان هەیە بڕین چمان هەیە یامان هەیە نووسین چمان هەیە یامان هەیە ئەها وایە فرۆشتن چمان هەیە تامان هەیە ڕۆیشتن تامان هەیە خواردن دالمان هەیە بردن دالمان هەیە بوون واومان هەیە چوونیش واومان هەیە کەواتە ئەوەی بە پیتی نون کۆتایی لەو پێش پیتی نونەکە یەک لەو پیتانەمان هەبێ بە مەرجێک بە مەرجێک کردەوەیەک نیشانە بەڵام کات و کەس تێدا نەبێ ئەو پێی دەوترێت چاوگ شەش دیکەش دەتوانین چاوگی پێ بناسیەوە ئەگەر نونەکە لادێ کار دروست دەبی ها سووتان نونەکە لات سووتا سووتا کارە برژان برژا بڕین بڕی نووسین نووسی، فرۆشتن فرۆشت، ڕۆیشتن ڕۆیشت، خواردن خوارد، بردن برد، بوون بوو، چوون چوو. هەموویان ئەگەر نوونەکەیان لێ لادەین کارمان لۆ دروست دەبێت کەواتە بەو شێوەمە چاوگ دەناسینەوە. کۆتا بەشە ئاخاوتن کە باس بکەین بریتیە لە ئامرازەکان. قوتابیانی بەڕێز ئامرازمان گەلەک زۆرە ئەمە. بەڵام لە بۆ جەنابت دوو ئامراز هەیە بیناسی باشە، ئامرازی پەیوەندی لەگەڵ ئامرازی دانەپاڵ. ئامرازی پەیوەندی بریتیە لە بە بۆ لە بە بۆ لە بە بۆکە نا بە بۆ لە لەگەڵ ل ب ژ بۆ ئەوە لە زاری سەروو بەکاردێن ئەوانە لە بادینی ئەوانە پێیان دەوترێ ئامرازی پەیوەندی باشە بەڵام مەرجە لە نێوان خۆی و وشەکەی پاش خۆی بۆشاییەکمان هەبێتن دەڵێ نامەکەم بۆ ئازاد نارد ئەها ئەو بۆیە پێی دەوترێت ئامرازی پەیوەندی وشەی دوای ئامرازی پەیوەندیەکە پێی دەوترێت تەواوکەری بەیاریدە ئازار دەڵێن کتێبەکە بدە بە کاوە ئەها بەمان هەیە وەنیە ئەو بێ پێی دەوترێت ئامرازی پەیوەندی لێرەش بۆیەکە چییە بۆیەکە ئامرازی پەیوەندیە کەواتە لە هەر جێش ئەوانم دیت بۆشای هەبوو لە نێوان خۆی وشەکەی پاش خۆی ئەو پێی دەوترێت ئامرازی پەیوەندی جۆری شتێکی ئامراز پێی دەوترێت ئامرازی دانەپاڵ. قوتابیانی بەڕێز ئامرازی دانەپاڵ چییە؟ ئامرازی دانەپاڵ بریتیە لەو ئامرازەی کە دوو وشە داتە پاڵ یەکتری هەروەها گرێمان لۆ بۆ دروست دەکاتن. واتە وشەک لێرە دێ ئامرازێک دێ پاشان وشەی دیکە دێتن. ئەو دوو وشەیە ئەگەر بە یارمەتی ئامرازێک لێکدران درانە پاڵ یەکتری ئەو ئامرازە پێی دەوترێت ئامرازی دانەپاڵ. ئامرازی دانەپاڵ لە زمانی کوردی یمان هەیە، بزوێنی کورتمان هەیە، بزوێنی درێژمان هەیە، یێمان هەیە، یێتمان هەیە، یێنمان هەیە، یێتمان هەیە. ئەو دووە لە زاری کرمانجی خواروو بەکاردێن، واتە لە سۆرانی، ئەو مەجموعەی دیکە کە پێنجانن لە زاری سەروو لە بادینی بەکاردێن. بۆ نموونە دەڵێن شاری هەولێر، ئەها شار لەگەڵ هەولێر چی لە نێوان هاتی ئامرازی دانەپاڵ؟ ئەو یە پێی دەوترێ ئامرازی دانەپاڵ. هەنارە ترشەکە، هەنار لەگەڵ ترش. باش دوو وشە بە یارمەتی دراونەتە پاڵ یەکتری بەهۆی ئامرازی دانەپاڵ ئەو بزوێنە کورتە پێی دەوترێت ئامرازی دانەپاڵ شەرتە دوای ئامرازی دانەپاڵەکە هاوڵناوەکمان هەیە گەر ئامرازی دانەپاڵی بزوێنی کورت بێ ئاگادار بە هەمیشە دوای ئامرازی دانەپاڵ بزوێنی کورت دەبی وشەی پاش خۆی هاوڵناو بی بەڵام ئی یەکەی شەرت نییە دەکرێت ناوبی دەکرێت جێناو دەکرێت چاوگ بێ دەکرێت هاوڵناو بێ دەکرێت جێناویش بێتن بەڵام دوای ئامرازی دانەپاڵ بزوێنی کورت دەبی هەمیشە وشەی پاش خۆی هاوەڵ ناوبێ سا بۆ هەنار ترشەکە ترش چییە ترشتر ترشتر ترشترین ترش ترشتر ترشترین تروترین وەردەگرێت کەواتە هاوەڵ ناوە ترش کچا لەزگینی کچ ناوە لەزگینیش ناوە ئەو ئەم بزوێن درێژە پێی دەوترێ ئامرازی دانەپاڵ بابی ئازادی باب ناوە ئازاد ناوە ئەو یەیە پێی دەوترێ ئامرازی دانەپاڵ هەنارێت هەڵەبجە یان هەنارێن هەڵەبجەن هەرا هەنارێت هەڵەبجە هەر کام لەمانە بەکاربین کێشەمان لێی نییە هەنار ئەوە ناوە هەڵەبجەش ناوە دوو ناو بدەینە پاڵ یەکتری ئەو وشەی کە هەردوو ناوەکە داتە پاڵ یەکتری پێی دەوترێ پێی دەوترێ ئامرازی دانەپاڵ کات ئەو یەتە پێی دەوترێ ئامرازی دانەپاڵ لە ئامراز دیکەش هەیە بەڵام بۆ قۆناغ قۆناغەکەی خۆت ئەم دوو دانەی سەرەوە بزانە وەکو ئامرازی بانگکردن و ئامرازی لێکدەر قوتابیانی بەڕێز جگە لە ئامرازی بانگکردن و ئامرازی برێن ئامرازی دانەپاڵ و ئامرازی پەیوەندی ئامرازی بانگکردن و ئامرازی لێکدەریشمان هەیە بەڵام لە بۆ قۆناغەکەی خۆت تەنها ئەم دوو دانەی سەرەوە بزانە باش باشترە لە بابەتەکانی داهاتوو هێدی هێدی ئامرازەکانی ترش کە ئامرازی بانگکردن ئامرازی لێکدەرن دەیانخوێنیت لێرەدا هاتینە کۆتایی بابەتی بنچینە و بناغەی ڕێزمانی کوردی کە لە ناساندنی بەشە ئاخاوتنەکان پێک دێتن دەتوانی بۆ خۆت چەند نمونەیەک دروست کەی لە پێش خۆت کە هاوەڵناوی تێدا بێ یان جێناوی تێدا بێ یان هاوەڵکاری تێدا بێ یانیش ناوی تێدا بێ یانیش کاری تێدا بێ بە هەموو جۆرەکان و کاری تێپەڕ یاخود تێنەپەڕە ئەو بناغەی قوتابیانی بەڕێز دەبێتە بنچینەک لە بۆ جەنابت تاوەکو لە بابەتەکانی داهاتوو زۆر بە تەواوەتی تێبگەی هەتا بناغەکەت باش نەبێت زۆر بە تەواوەتی لە بابەتەکانی ڕێزمانی کوردی تێناگەی وەکو پێم گوتی ڕێک وەکو دروستکردنی باڵەخانەیەکە ئەگەر ئەو باڵەخانەیە بناغەکەی پتەو نەبێ بناغەیەکی باشی نەبێ بە هیچ شێوەیەک ئەو باڵەخانە ناتوانانی بەرزی بکەیتەوە هەروەها ناتوانێت خۆی بگرێت و زوو دەڕوخێت و دادەتەپێت بۆیە پێویستە بناغەکان بە تەواوەتی بزانی تا بابەتێکی تر و ڤیدیۆیەکی تر هەر شاد و سەرفراز و کامرا بن ڕێز و سڵاوی مامۆستای ئیسماعیل سەباح مامۆستای زمان و ئەدەبی کوردی تایبەت بە قۆناغەکانی پۆلی بنەڕەتی و ئامادەیی بفەرموون تا ڤیدیۆیەکی تر و وانەیەکی تر هەر شاد و سەرفراز و کامەران بن سلام علیکم ورحمة اللە وبرکاته.